لە باشووری کوردستان بە دەیان کونە پێست هەن کە ئاژەڵداران بەرهەمە شیرییەکانی خۆیانی تێدا کۆدەکەنەوە. کونە پێستەکان هەوایەکی ساردیان هەیە، چونکە لە شوێنێک دروست دەکرێن کە سەرچاوەی ئاوە. هەرچی پەرینی کوردی دروست کا ئەوانە دێن بۆ کنەمە ئەنجا بڵێن ئەمە لە مانگی پێنج ڕا ئاوادانی دەکەینەوە خەڵکەکە پەرینی دێنی تا حەقە پەڵێ پەرینەکە لە کنەمەیە دوایش یعنی یەک بە یەک تەسلیمی سەحەبی خۆی لێ وەردەگرین و پارە وەرگرتنەکەش یعنی بە دەبەیە دەبێ هۆیە دە کیلۆیە پێنج کیلۆیە ئەوە سعرەکەی جیا. خاوەنی کونە پێستەکان دەڵێن، ئەمساڵ بە بەراورد بە ساڵانی ڕابردوو، بەرهەمە شیرییەکان کەمتر دەهێندرێن بۆ ناو کونە پێستەکان، چونکە بەشێک لە ئاژەڵدارەکان دەستبەرداری پیشەکەیان بوونە. جیاوازی مجەمیدە و کونەپێست لەوەیدایە ئێستا بڵێین مجەمیدە کە کارەبا هەیە ئەو پەنیر دەیبەستیت کە بی بڵێین بەستی دەبێت بە سەهۆڵ ئێستا زۆربەی لەوێ ڕا کە دێنن بڵێین دەڵێ لە مجەمیدەم دادانەوە سەهۆڵە کە سەهۆڵە دەبێت لە زارکی داینیم هەتا ئەو لەوێ خاو دەبێتەوە ئاوەکەی وەکو بڵێین بەتاڵی دەکەم ئاوی سۆڵەکەی بەس کونە پێست وان نییە کونە پێست نایبەستێت هەنی هەر هەواکی تەبیعیە ڕای دەگری کە بڵێن ساردە. هەمیشە خاوەنی کونە پێستەکان ڕێنمایی ئاژەڵدارەکان دەکەن کە بەرهەمەکانیان لە شوێنی گەرم دانەنێن پێش هێنانیان بۆ ناو کونە پێستەکان چونکە خراپ دەبێت. هەروەها دەگوترێت بەرهەمە شیرییەکان دوای 45 ڕۆژ مانەوەیان لەناو کونە پێستەکان بۆنێکی تایبەتیان بۆ دروست دەبێت. دەیدۆشم، دەیکەم بە پەنیر. ئەگە هێنام دە دۆلکەیدا دادەگرم جوان لایلۆنی دە نێو دایەم دەیهێنم بۆ کونە پێستێ بۆیە بەس خەرا نەبێ بۆ پایزێ زۆر ئی جوان دەبێ گە دایدەنێین وەڵڵاهی لە دەرێ جا ڕۆنی دەردەکا عەیب نەبێ کرمی دەکەویتێ بۆگەنی دەبێ وەڵا لە نێو کونە پێستەکەیدا هەر سارد و جوان دەبێ و لە جێی خۆی جوڵەی ناکا هەری جوان دەبێ وەڵا عەیب نەبێ ئی پێستیش جوانترە لە ئی دۆلکەی دۆلکە خاوێنترە بەڵا ئی پێستیش زۆری تامی خۆشترە. لەناو کونە پێستەکان بەرهەمە شیرییەکان ژمارەیان لەسەر دادەندرێت بۆ ئەوەی تێکەڵ بەیەک نەبن و خاوەنەکانیان بیانناسنەوە. هەروەها دەبە پەنیرەکانیش سەرەوژێر دادەنرێن لەپێناو پاکبوونەوەی پەنیرەکە لە ئاوی زیادە. کونە پێستەکانی باشووری کوردستان بۆ هەندێ هاونیشتیمانی سەرچاوەی دابینکردنی بژێوی ژیانن، بۆ ئاژەڵدارانیش هۆکارێکن بۆ پاراستنی بەرهەمە شیرییەکانیان لە گەرمای وەرزی هاوین. فەرمان چۆمانی، رووداو، گوندی بێگەڵاس لە قەزای.